قاوەخانەی عەبۆ دێرینترین قاوەخانەی شاری هەولێرە و لە کۆتاییەکانی سەدەی نۆزدەهەمەوە لە دامێنی قەڵاتی هەولێر بەڕووی هاوڵاتیان و بازرگانان و ڕۆشنبیران و خەڵکی کاسبکاری ناوبازار لە ساڵی 1886 لەلایەن عەبدوڵڵا قاوەچی ناسراو بە عەبۆ قاوەچی دەکرێتەوە. قاوەخانەی عەبۆ قاوەچی دروستکردنی قاوەخانەی عەبۆ قاوەچی دەکرێتەوە بۆ ساڵی 1846 زاینی کە لە دەستی سلێمان ئەفەندی دروستکرایە لەسەر قەڵای دێرینی شاری هەولێر. دواتر ئەم قاوەخانەی تەشەنەی کردووە و گەورە بووە. کوڕەکەی بەناوی عەبدوڵڵا سلێمان ئەفەندی هەستایە بە دروستکردنی قاوەخانەیەکی نوێ لە خوارەوەی قەڵای هەولێر لە ساڵی 1886. لەبەرەوەی عەبدوڵڵا شوێنەکەی گەورە بووە و خەڵکی هەولێر سەردانی کردووە بە عەبۆ بەناو بانگ بووە، عەبۆ قاوەچی بەناو بانگ بووە، کە دوای ئەوەی لە قەڵای هەولێر قاوەخانەکەی کرایتەوە و کوڕەکەی هێنایتەوە خوارەوەی قەڵای هەولێر، بەرامبەر مزگەفتی خانەقا لەوێ یەکەم قاوەخانەی کردیتەوە. نزیکەی 150 ساڵ تێپەڕ دەبێت بەسەرکردنەوەی یەکەم قاوەخانە لە شاری هەولێر. قاوەخانەی عەبۆ قاوەچی لە ئێستادا لەنێو قەیسەری جۆرەکانی قاوە پێشکەش بە گەشتیاران و هاوڵاتیان دەکات بە هەمان تام و بۆنی جاران، بەڵام بە شێوازێکی سەردەمیانە. قاوەخانەی عەبۆ وەک قاوەخانەیەک نەبووە، بەڵکو مرکزێک بووە، سەنتەری بینین و تەعارفکردن بووە لە وێنەری خەڵک. هاتە وێنەری یەکدریان ناسیوە، قاوەیان خواردووە، چایان خواردووە، شربەتیان خواردووە، یەکەم جار دۆڵدرمەیان دروست کردووە لە وێنەری دۆڵدرمەیان خواردووە ئینسانە خەڵکەکان. لەوێ ڕۆشنبیران، شاعیران، والی، سیاسیەکانی ئەو کاتی سەردانی وێنەریان کردووە، دانیشتن بووە، مەجلیسیان داناوە لە وێنەری. ئەم قاوەخانەیە لە ساڵی 1886 لە سەردەستی عەبۆ قاوەچی باپیرانی مە بەردەوام بووە تا ساڵی 1983 کە بە بڕیارێکی ڕژەیمی بەعثی پێشوو ڕوخاندراوە کە شوێنەکەی باغی شاری ئێستا بووە. دوای ئەوەی ئەمە دوای 39 ساڵ لە بیرکردنەوەمان کە ئەو ناوە زندو بکەینەوە، ئەو ناوە چکە لە هەموو خەڵکی هەولێر دەزانی ئەم ناوە سیمبولی هەولێرە، قاوەخانەی عەبۆ سیمبولی شاری هەولێرە. من بەندە وەکو نەوەی عەبۆ قاوەچی فکرم لەوەی کردەوە کە شوێنە زندو کەمەوە لە ناو بازاری قەیسەری شاری هەولێر دووبارە قاوەخانەیە بکەینەوە. لە سلێمان ئەفەندیەوە بۆنەوەکانی عەبۆ قاوەچی لە ساڵی 1886ەوە تا ئەمڕۆ پارێزگاریان لەو پیشەوکارە کردووە کە بۆتە بەشێک لە مێژووی شاری دێرینی هەولێر. قاوەخانەی عەبۆ قاوەچی لەبەردەم قەڵاتی هەولێرەوە بۆ نێو قەیسەری شوێنکارێکە، تەمەنەکەی نزیکەی 150 ساڵ دەبێت. کاروان مەسعود، گەلی کوردستان، هەولێر.